صحتك شلون كاكا محمود؟ باش شكرتي خالد يا اخوة بخير. كاكا محمود جان يا اخوة بخير بيسترچاو ان شاء الله امشو شايخانه كمان بدن زلاله كيتو لقل دستو فجي او هنرمندانا الرازيتو جا قرز احمد نبي بيج اوي ما اسمعي الحكايه كمان بو مخنتو اگر جناب تاشتيك ما بو بلوا هم ما نونو لك دام خوش كاكا دام كاك محمود كوري امشو مالك شراخانك بخير هاتي شرشمت بتوصل ميروا جاران مختاران نسيريا فرمو بخير بك يا جماعه بخير كاك فرس بلى اول شيء بينما ويك شركتنا بو اخواني تو كاك باي مش بس نبي ما مسمعي هو ما ويك فيرمو كالشعلي بيبي أسيب تسلبك بوش لي في خيلته عليه. إيه بابا قابلة بياني يا سارة خيلته خوي مجاسوس دين. أم شعراء صالي 1942 حاجي توفيقي بيراميد مسيبتي بلا بتوا. للرجنامة كا بلا بتوا. حاجي توفيق فرمي
زستانان دوو پشک ئەچنە کونەوە من خزاومە کون ئەم دۆزنەوە وەم زانی سەرما دوو پشک سڕەکە کەچی سەرما ئەو گەرمترەکە هەر هەن ناموسی خۆی ڕادەگرێ بە پیاویەوەدا لە داخە ئەمرێ بەرخ و کار دەنگی بلوێریان ئەوێ سەد بلوێر لێدەی گابۆی نانەوێ جا تەماشا شعری پیرەمێرد چەند قوڵە مام اسماعیل جاران مختاران گزیریان هەبوو بە گزیر ناوی چاکان دەردەچوو یاخوا گزیرمان خوا لێ نەستێنێ ئەگەر ئەو نەبێ پیا و چاک نانوێنێ چەند خۆش بوو جاران بە میر و گزیر کە ئەموستیلە ئەی کردی بە میر یاخود باز ئەنیشت بەسەر سەرتەوە ئەکەوتیە شاهی بە یاوەرتەوە ئێستا ناوێری لە کون دەرکەوی ئێستا ناوێری لە کون دەرکەوی بە بابی مەگەر سەرکەوی بابیشمان لە بەهارایە بەهاریش هێشتا شەڕ لە کارە ئەمە باسی ئەوە ئەکا ئەو ڕۆژانە گەرماگەرمی جەنگی جیهانی دووەم بوو ئەو باسی ئەو ڕۆژانە کە ڕۆژانی قڕ و قاتی و گرانی و بەو بەختی بووە باسی ئەو ڕۆژانە ئەکاوە باشە مام اسماعیل ئەوە مام فەرەج شیعری خۆی خوێنەوەوانی دەستی خۆش لێ جا با بزانین تۆ مەتەڵێکمان بۆ بڵێ مەتەڵێکی خۆ ئادەی با بزانین مەتەڵێکەیە بە کەس هەوڵایە مەتەڵێکەیە بە کەس هەوڵایە خەرمانە بەفری لە دوایە خەرمانە بەفری لە دوایە هەر خۆی چرایەوە بە حەواوە شەوان هەڵە بێ بە ئەمری خواوە دوو هەفتەیەوێ تا جوان هەڵبێ دوو هەفتەی ئەوێ تا جوان هەڵبێ ئەوی بە دزی جوانی هەبێ هەر خوایەتی خوایە هەڵ نەبێ دەست خۆش مام فەرەج مام سامی لیزانم ئەوە چرایە نە ئەوە مانگە ئەوە مانگە دوو دێڕی تریشی هەیە ئەڵێ عاشق تاریکی لەلا ڕەوایە پێی بەسەنگە عاشق تاریکی لەلا ڕەوایە ئایا ئەمە هەر بۆ وادەی وایە تەنها بۆ ژوانەکەیە لەلای ئەوەیە دیارە عاشق لە ژوانەکەی کەس نەیبینیە ئەوەش مەخبوو ئافرین اینجا بابینەوە سەر حەقایەتەکەمان کوڕینە لە شعرەکە باسی پیاو و بازیان هەڵا بازەوان هەبوو بازینگە هەبوو لە بیا هەڵیانە بەسەری کەسێکەوە بنیشتایەتەوە ئەوە تاجی شاهی لەسەر ئەدا ئەوە حەکایەتەکەی ئەم شەومان بابەتێکی تایە وەکو ئەوە هەبوو نەبوو کەس لەخوا گەورەتر نەبوو لە پێغەمبەر عەزیزتر نەبوو لەم حەقایەتە خۆشتر نەبوو ئەڵێن هەبوو بەهرۆز و بەهرام هەبوو حەقایەتەکە نایی بەهرۆز و بەهرامە ئەمە دوو برا بوون زۆر کڵۆڵ و نەدارا و نەبوو هەژار بوون هەموو قاپێشی دنیایان بەڕوا داخرا بوو ڕۆژێ هاتە تینیان ئەم جووتە برایە بەهرۆز و بەهرام سەری خۆیان هەڵگرت وتیانە ڕۆین بە دوای بەختی خۆمانە سەری خۆمان هەڵەگرین بۆ بەختی خۆمان ڕۆیشتن شار و مەملەکەتانیان تەی کرد ڕۆژێ لە ڕۆژان گەیشتە مەملەکەتی دیان سوبحان الله
خەڵکەکە هەموو ڕەشپۆشە، هەموو بەرگی ماتەمی پۆشیوە، هەموو لێوبەبار و خەبناکن، ڕوخساریان ماتە، سەریان سوورما یەکێ نییە و دەنیا گەورە و بچووکی شارەکە وایە. بان یەکێکیان کرد و لیان پرسی. سڵاوتان لێبێ. سڵاو لە خۆشتان. ڕێکاک هاتووانە پرسیارێ بکەم. فەرموو. ئەبینم خەڵکێم شارامی ڕەشپۆشن. خوا نەخواستە کۆستێکی گەورەتان لێ ڕووی نییەوە؟ ئەوە دوێنێ پاشای وڵات کۆسی دوایی کردووە و کەسیشی لە دوا بەجێنەوە. ئەی باشە چیەکەن؟ لە دێر زەمانەوە ڕسم و عادەتە لە وڵاتی ئێمەیە، پاش مەرجی پاشا بە چل ڕۆژ ئەبێ باز هەڵدەن بەسەر شاردا، بەسەر هەر کەسێکەوە نیشتەوە ئەبێ بە پاشا، ئێستاش ئەبێەوە دووبارە کرێتەوە. جوو تەبرا پاش ئەوەی زانیان چل ڕۆژی کە ئاهەنگی باز هەڵدانە بێت بۆ ئەوەی بەسەر هەر کەسێکەوە بنیشێتەوە ببێتە پاشای مەملەکەتەکە. ئەو ڕۆژانەیان بەسەر برج و تەبراواتە بەهرۆز و بەهرام. ڕۆژی 39 چوون سەیریان شوێنی بازنگەکەیان کرد، شوێنی ئەو ئاهەنگە کە دەشتێ بوو لە قەراغی شار. بینیە ڕازاوەتەوە ڕاخەری ڕەنگینی جوان جوان دەواران ڕازێنراوە بە گوڵنکەی ئاهەنگ، هەموو شێوەیەکی ئاهەنگسازی تیا بوو. لەو دەبا سەیریان کرد هەموو خەڵک خڕۆشاوە، هەمووی هەر لە ئێوارەوە ڕووی کردە ئەوێ بۆی بەیانی لێ بن. خەڵکی شار گەورە بچووک مناڵ ژن پیر و پەککەوتە و کەنەفتەکانیش ئەوە نەشیان هێنا بوو، هەنێ بە کۆڵەوە، هەنێ بە سواری عەرەبانە، سواری ئەسپ، ئەیان بردن بۆ ئەوێ، بۆ ئەوەی لەوێ ئاگاری ئەو ئاهەنگە گەورەیە بن. ئەمانیش وەکو خەڵکەکە چوو بوونە ئەوێ کاتێ سەیریان کرد. ئەوە سوارێکا پەرا بەخوا چ سوارێک تا بڵێ پیاوێکی بە سام و بە هەیکەل، بەرجێکی سەرتاپا ڕەشی ئاوریشمی پۆشی بوو. ئاوریشم ئەم قۆڕەشی لە چەرم گرتە بوو، بازێکی لەسەر بوو، باز چ بە هەیبەتێکەی ڕوانی هاتە ناو ڕاستی خەڵکەکەوە. بەشای وڵات هەیە خەڵکەکە کەوتنە مقۆ مقۆ. ئەو وەختە سوارە چوە ناوە ڕاستی خەڵکەکەوە. ئەی بازی جوانی خۆشپەرواز، ئەی هێرانەی ڕاز و نیاز، زۆر جاری تر باو باپیر لەم شوێنەیە هەڵپڕیون تا بەنێو ئەو حەشاماتە گەورەیە بەسەر سەری یەکێکی شیاوە بنیشنەوە و ببێتە پاشای هەموو وڵات. دای بازی جوان، ئێستا کاتی ئیشی گەورەی تۆیە. دەی هەڵپڕەوە با بتبینم بزانم کێ بە شایانی ئەوازانی ببی بە پاشای وڵات. دەی هەڵپڕە و بتبینم ئەی بازی جوان بە ناوی خوا. لە خێرە شەقەی باڵیە بەرز بوو، ڕۆی سێکە لە چاون بوو هش هەوران کەوت. لای کێوە کەوە دەرکەوتەوە. هاتەوە کوڕینە ئەمجارە لە شەقەی باڵیایەوە، لە شەقەی باڵیایەوە. قەراغ کەوت بە سەردەری جێوەری کەوە. سپاس بۆ خوا، سپاس بۆ بازی بەخت و تەختی پاشایەتی، سپاس
سپاس بۆ خوا کوڕینە گوێ بگرن ئەمە هیچ ڕەوا نییە ئەم کابرایە ناوی چییە لە چۆ هاتووە نابێ نا خەڵکینە با بۆ جاری دووهەم بازەکە هەڵبیرێتەوە ڕازین ئەی بازی جوان خەڵکەکە هەمویان داوا کەنەم جارەش بفریتەوە و بەرز بفریت تاوەکو بەسەر سەری کەسێکی شایستەتانیشیتەوە دەی بازی جوان ببینم بە ناوی خوای گەورە و میهرەبان خەڵکینە بازەوان بۆ جاری دووەم بازی ئەڵڵایەوە و باز ڕۆی ئەم جارەش بەسەر سەری بە ڕۆژەوە نیشتەوە سپاس ئەم جارەش سپاس بۆ خوا بابە تەواوە خوا ڕازی لەسەر ئەو کابرایەوە ئیتر بۆ لێی ناگەبێ باجاری سێم هەڵگیرێتەوە ئەگەر نیستەوە بەسەر سەریەوە من ڕازیم دەک پیرۆز بێ شاهۆ سەروەرمانە بازەکە هەڵڵەرەوە با بەختی ئەو غەریبە تاقیکەینەوە بە ناوی خوای میهرەبان خەڵکینە بەزمینە بۆ جاری سێهەمیش بازی ئەڵڵایەوە ئەوە تا بەسەر سەریەوە نیشتەوە ئەم جارەش سپاس بۆ خوا باشە مام سەعیدجان بە قوربانی و چاوبم دوای ئەوەی کە سێ جار بازەکە بەسەر باژۆ زۆر نیشتەوانێ کە بوو بە پاشە دوای ئەوە چی بێ بە قوربان ئەوە سبەی شەوەی زانن ئەوە کەواتەم شەو بۆمانی تەواو ناکەی مام سمایل سبەی شەو زۆر باشە ئەوە جەماعەتی چوونەتەوە جێی خۆیان دانیشتون و هێشتا شەو بەبەرەوە ماوە کاکە مەحموودیان ئەگەر بەو دەنگە خۆشە و شتێکی ترمان بۆ بڵێ لەگەڵ برادەکانتە مەمنونتانین بەسەر چاو چاو خۆش بێ چاو گەش بێ